لێیان پرسی سەعد تی ئەی دایک عائشە باسی ئەخلاقی پێغەمبەری خوام بۆ بکە صلی الله علیه وسلم فەرمی بۆ تۆ قورئان ناخوێنیتەوە کان خلقه القرآن پێغەمبەری خوا قورئانێ بوو بەسەر زەوییا ئەڕۆی پێغەمبەری خوا یەک پارچە ڕەوشت بوو ئەوەی قورئان پێی باش بوایە لای پێغەمبەری خوا باش بوو ئەوەی قورئان زەمی بکردایە لای پێغەمبەری خوا خراپ بوو واتە پێغەمبەری خوا یەک پارچە ئەخلاق بوو بۆیە ئەفەرمێت وإنک لعلی خلق عظیم بەڵێ ئەی محەممەد تۆ بەسەر ڕەوشتا گوزەرەکەیت تۆ نەک ئەخلاقێ جوانە نەک ڕەوشتێ جوانە وإنک بە مؤکدی بە تەئکید لعلى لامی دیسانەوە تەئکید ئەی محەممەد تۆ بە تەئکید لعلى بە بەرزی واتە تۆ بەسەر ڕەوشتەکانا ڕێ ئەکەی تۆ بەسەر ئاکارەکانا ڕێ ئەکەی تۆ متەمەکینی بەسەر ڕەوشتا ڕەوش ڕێگەی تۆ پیشان نایە تۆ ڕێگە بە ڕەوشتە دەیت تۆ ڕەوش بۆ بە مەلەکەتیاتە وإنك لعلى خلق عظیم خلق بە نەکیرە هاتووە لێرانەیە تۆ هەموو ڕەوشتە جوانەکانت تیایە کام ڕەوشتە جوانە عەظیمەکان واتە ئەی محەممەد تۆ هەرچی بەهای باڵایە لە ئاکارا لە تۆیا وجودی هەیە کێ ئەم شایەتیە بۆ پێغەمبەری خوادا صلی الله علیه وسلم ئێمە سەحابەکانی نەخێر قورئان ئەم شایەتیەی بۆ ئەدا خوای گەورەش بە شتێک بڵێ عەظیمە خوای گەورە بە ئەرز و ئاسمان و کائیناتە فەرمی عەظیمە بە ڕەوشتی پێغەمبەری خواش ئەڵێ عەزیمە تخوا حەیف نییە ئێمە قائیدێکی ئاوامان هەبێ پێشەوایەکی ئاوامان هەبێ خوای گەورە وای فێر کردبین هێشتا بین خۆمان بەراوردکەین بە خەڵکی دوای ئەستێرە و دوای هونەرمەند و دوای یاریچی و دوای کۆمەڵێک خەڵک کەوین کە هیچ لەباریانا نییە لە ژیانی حەقیقیە ئەرزشێکیان نییە چۆن بتوانین وا بکەین پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بێ بە قودوە بۆ مناڵمان بۆ گەورەمان بۆ کچمان بۆ کوڕمان بۆ هەموومان چۆن بتوانین پێغەمبەری خوا وا لێ بکەین صلی اللە علیە وسلم بێ بەو پێشەنگە کە دەستی پێوە بگرین بۆ دنیا و داوای شفاعەتی لێ بکەین بۆ قیامەت.